کارکردنە لە تەواوکردنی دوایین قۆناغی پردی دەربەندی ڕانیە بەرابردو پێش ساڵی 2007 هاتووچۆ لەمبەر بۆ ئەو بەری دەربەندی ڕانیە بە قەیاق بووە. ئەوە هەم بارگرانی هەم مەترسی زۆری لەسەر ژیانی هاوڵاتیان هەبوو. دوای ساڵی 2007 پردێک لەمبەر بۆ ئەو بەری دەربەندی ڕانیە دروست کرا، بەڵام خواستی هاتووچۆی بە تایبەت بۆ گواستنەوەی بەرووبوومی کشتوکاڵی جوتیاران و گوند نشینان پڕ نەدەکردەوە و بار هەڵگێر لەسەری هاتووچۆی نەدەکرد. خەڵکی بەرگەی زۆر زۆر گرنگە ئەو پرۆژە. بەڕاستی ئەمە پێشتر لە ساڵەکانی هەتا 2008 خەڵک بە قاغ هاتووی دەکرد. ئەو قاغە ڕۆژانە چەندان کارەسات لەسەر ئەو قاغ ڕوویداوە. لەنکاو تاسەک شتێکی کردووە، باوەڕتە بێ شەش کەس تێدا بوونە قوربانی، سێیان مردوون، سێش دەرهێنانەوە. تا ئێستا مەیتی ئافرەتێکیش هەتا ئێستا لەژێر ئەوەی نەدیداوە هەتا ئێستا. یەکێک لە خاڵەکان لە ژێرخانی ئابووری ڕێگاوبانە. ئەمن کە ڕێگاوبانم نەبوو چۆن کشتو کاڵ بکەم؟ چۆن حکوومەت بازم لێ وەربگری، حکوومەت ئیستیفادە بکە، حکوومەت بتوانیت لە پرۆژەکانیش ئێستا مەسەلەن ئێستا پرۆژەیەک دەکرێت خەڵکی ئێرە خەڵکێکی کشتو کاڵیە، خەڵکێکی کشتو کاڵ دەکا، حکوومەت بتوانی بازار بۆوانە بدۆزیتەوە کە کاتێک جادە و ڕێگاوبان نەبی، پرۆژە نەبی، یا حکوومەت چۆن دەتوانی هاوڵاتی چۆن دەتوانی بەرهومەکەی خۆی بین بۆ بازاری؟ پردەکە 12 ملیار و 500 میلیۆن دیناری بۆ تەرخان کراوە. کارکردن تیایدا بەردەوامە و لە کۆتایی دروستکردنی پردەکە نزیک دەبێتەوە. ئەگەرچی حکوومەت دابینکردنی مووچەی فەرمانبەرانی پێش هەموو خەرجیەکانی دیکە خستووە، بەڵام سەدان و هەزاران پرۆژەی دیکەی خزمەتگوزاری هەن کە ڕۆژانە پێویستیان بە خەرجکردنی پارە هەیە. ئەم پرۆژانە پرۆژەی خزمەتگوزارین و پەیوەندیان بە کارئاسانی بۆ هاوڵاتیان هەیە. لەلایەکی دیکەوە پرۆژەکان پەیوەندیان بە ئاوادانکردنەوە و ژێرخانی ئابووری هەرێمی کورسانەوە هەیە. پردەکە دەڤەری ڕاپەڕین بە دوکان و لەوێوە بە تەواوی پارێزگای سلێمانی دەبەستێتەوە. گوژمەی دروستکردنی پردی دەربەند گوژمەکەی 12 ملیار و 400 ملیۆن و کەسرێکە. ئەو ئیشانەی کە ماوێتی لە قۆناغی کۆتاییدا کارەباییەتی ماوە ئینارە زایدەن تەبەقەیەکی قیری ویرینگ کە 5 سانتی مەترە بە درێژی ڕێگاکە. پردی نوێی دەربەندی ڕانیە درێژیەکەی 408 مەتر و پانی 15 مەتر و بەرزیەکەی 32 مەترە لە تەنیشتەکانی شوێنی هاتووچۆی هاوڵاتیان دروستکراوە. ئەمبەر و ئەوبەری دەربەندی ڕانیە بەیەکەوە دەبەستێتەوە. 90 لە سەدی کارەکانی تەواو بووە و پێشبینی دەکرێت سەرەتای ساڵی داهاتوو بکرێتەوە بە ڕووی هاتووچۆدا. ئارەسەمی کوردستان 24 ڕانیە.